پادشایەك دەبێت لە سەردەمێكدا. ئەم پادشایە زۆر دڵیبە دنیا و ماڵی دنیا و حاڵی دنیا و کۆشک و تەلار و جوانیەکانی ماڵی دنیا خۆش دەبێت. بۆیە ئەمر دەکات بە تەواوی ئەو کەسانەی کە لەم بوارەدا شارەزاییان هەیە و وەستا و بیناکار و شارەزایی زۆر دیاری وڵاتەکەی بۆ بانگ دەکەن و دەڵێت کۆشکێکی زۆر ناوازە و جوان. بە دڵی خۆتان بە ئەو پەڕی شارەزایی و وەستاییەوە بۆم دروست بکەن و بۆم تەرتیب بکەن. هەر بۆیە وەستا و شارەزایانی ئەو وڵاتە دەکەونە سەر کار و کۆشکێکی زۆر نایاب و جوان و ڕازاوەی بۆ دروست دەکەن. بۆیە ماوەیەکی زۆریان پێدەچێت و کۆشک تەواو دەبێت و پادشا بانگ دەکەن بۆ تەماشاکردنی کۆشکە جوان و ڕازاوەکەی لەگەڵ ڕاوێژکارەکانی. پادشا کاتێک دەگەڕێت بە نێو ژوور بە ژوور و کوچە بە کوچە و بەش بە بەشی ئەو کۆشکە جوان و ڕازاوەییدا دەبینێت کۆشکێکی زۆر جوان و نایابیان بۆ دروست کردووە. سەرسامی دەیگرێت. هەر بۆیە بە تەواوی عاشقی ئەم کۆشکەی دەبێت و سەرسام دەبێت و ستایشێکی زۆری وەستا و شارەزایان و بیناکارانی دروستکاری ئەم کۆشکە دەکات. بەڵام دوای کەمێک لە ڕاوێژکارەکانی دەپرسێ پادشا، دەڵێت بە بۆچوونی ئێوە ئەم کۆشکە نەقس و گرفت و کەم و کورتی چییە؟ حەز ئەکەم بزانم. یەک لە دوای یەک ڕاوێژکار و حەکیمەکانی دەوروبەری قسەیان کرد. هەر یەکە بە بۆچوونی خۆی هەندێک تەنها وەسف و ستایشی کۆشکەکەیان کرد. هەندێک هەروەکو پادشا سەرسامی جوانی و ڕازاوەییەکانی کۆشکەکە ببوون و وتیان هیچ نەقس و کەم و کورتی و گرفتێک لەم کۆشکەیە بوونی نییەوە جەنابی پادشا. بەڵام لە کۆتاییدا ڕاوێژکارێک حەکیمێک مایەوە. پادشا وتی چییە مات و مەلول بوویت و هیچ قسەیەک ناکەی لەسەر کەم و کورتیەکانی کۆشکە جوانەکەی من؟ حەکیم و ڕاوێژکاری زانا و دانا زمانی کردەوە و فەرمووی: جەنابی پادشا، بەڕاستی تاکە کەم و کورتیە کە لە نێو ئەم کۆشکە جوان و ڕازاوەیی تۆیدایە ئەوەیە کە ئەم کۆشکە لەو جۆرە کۆشکانەیە کە کاتی و ساتیە و وە دواجار عاقیبەت و چارەنووسی خۆشت هەر لە نێو ئەم کۆشکەی خۆتا مردنە و بۆیە کۆتایی شدێ. کاتێک ئەم قسەی کرد ڕاوێژکار و حەکیمە دانا و زاناکە، پادشا سەرسام بوو و ڕاوەستا و واقی ورما بیری کردەوە، وتی: بەڕاست ئەزانی ئەم کۆشکەی من گەورەترین کەم و کورتی و گرفت و نەقستیایدا ئەوەیە کە کۆشکێکی کاتیە و بۆ هەمیشە نامێنێتەوە. ئەزانی من دڵم بە کۆشک و ماڵێک خۆش کردووە، وامزانی کە هەمیشەیە و بۆ هەمیشەیە تیایدا دەمێنمەوە و جوانی و ڕازاوەییەکەی بۆ هەمیشەیە. بەڵام مادەم خۆم کاتی و ساتیم و دواجار مردنی خۆم هەر لە نێو ئەم کۆشکەدا دەبێ، کەواتە ماڵ و حاڵ و کۆشکە جوان و ڕازاوەکەشم بۆ من کاتی و ساتیە. هەر بۆ ئستایشی حەکیمی دانا و زانایی کرد کە بەڕاستی تۆ گەورەترین کەم و کورتیت لە نێو کۆشکەکەی مندا دۆزیەوە. کەواتە ئەی مرۆڤ، دەبێ باش بزانی ڕێگاکەت گرتۆتە بەر ڕێگای حەقیقییە. ئەو چرایی کە بەدەستەوە گرتووە ئایا چرایی هەمیشەیی و نورێکی نەکوژاوەیە؟ ئایا ئەو عمر و تەمەنەی هەتە بۆ داگیرساندنی کام چرا سەرفی دەکەیت؟ ئەو طولی عمرەی خودا پەیداویت لەگەڵ کێدا سەرفی دەکەی؟ هەر بۆیە دەبێ بزانی دۆست و یاری و مەحبوبی حەقیقی بۆ ماڵێکی تەنگ و نوتەک و تاریک نایە. کەواتە دەبێت بۆ هاتنی یار و مەحبوب دەبێ چرایەکی تر دابگرسێنی.